دوو نیوی نیمەڕۆ خەوتبووم جەڕەس لێیدا تەلەفۆنەکەم ئەگەر یەکسەر وتم ئەلو وتی باوە منم ئاسۆی کوڕم بوو وتی باوە من ماوم بەڵام ئێمە باشین بەڵام ڕجاءەن بڕۆن بۆ گیان وەزارەتی پێشمەرگە هەرچیەکەن با محاولەکەن نەجاتمان دەن من هەستم وازان تازە لەدایک بوومە یعنی وازان دنیای خۆم بوو بەس ڕجاءەن داوا لە کاک مەسعود دەکەم هەڵوێستیان هەبێ ڕجاءەن کاک مەسعود جەنابی کاک نێچیر حکومەت گشتی بێت ڕجا یعنی ئەمە ئەمە ئەمەلێکە پێمانیان داوە با ئەمەلمان نەبڕن ڕجاءەن هەڵوێست ئێمە چەندێکە لەگەڵ ئەو شێخانە وەکو عەشایەر ئێمە وەکو حکومەت نا وەکو عەشایەر ئێمە دانیشتنمان کردووە لەگەڵیانە دوو سێ جەلسە دانیشتوینە داواکاریەکانیان دا پێمان ئێمەش دامانە پێیان ئەوان چەند خاڵێکە داوایان کردووە دایەنە پێیان من خاڵەکانم نەخوێندەتەوە بەڵام ئەوان لە دراسە کردنایە بەڵام ئەو ئەوە ناڵێ ئەوەنە هاوارێکە ویت باوە بڕۆن بگەنە بڕۆنە گیان وەزارەتی پێشمەرگە لەبەر ئەوەی ئێمە ماوین زۆر زۆر باشین بەڵام هەرچی ئەکەن با بکەونە گفتوگۆوە هین کەن بۆمان. قەناعەتم پێیان هەیە لەبەر ئەوان ئەوان هەڵوێستیان هەبوو وەعدێکیان پێمان دا وتیان ئێمە وا ئەکەین ئێوە لەگەڵ مناڵەکانتانە قسە بکەن و بالفعلیش قسەی خۆیان هاوردە جێ ئینجا ئێمەش وەکو ئینسانیان ئێمەش بەرامبەریان ئەبێ هەڵوێستمان هەبێ بەرامبەریان بۆ ئەو شتانەی کەوا ئەوان داواکەن داواکارم لە جەنابی دکتۆر نەجمەدین کە باوکی ئەم شارەیە داواکارم بێتە هانای قسەکەمانەوە چکەم ئەو برا گەورەی ئێمەیە وەکو باوکێک وایە وەعدی پێمان دا بیدایەت ئەمانەوێ وەعدەکانی بێنێتە جێ بۆمان لەبەرئەوە ئێمە من ئەوە چوار مانگە من ئەمە حاڵمە نە نە ژیانم ژیانە نە خەوتنم خەوتنە سەی ماڵەوەکەم ئاگرم تێبەر بووە دڵتان بە ئێمە بستێ هیچمان ناوێ بەس دڵتان پێمان بستێ ڕجاءەن دەستان ماچەکەم جەنابی سەرۆک جەنابی پەرلەمان هەمووتان ئەڵێم داواکارم بێنە هانامانەوە من ئەوەنەم ئەوێت لە خوای گەورە چکەم کوڕەکەم لە ڕێگای ئەم خاکە وای لاتوە هاوڵاتی نییە بڵێ مەڵا هاوڵاتیە کوڕەکەم ڕۆیە لەسەر وەزارەتی پێشمەرگە لەسەر حکومەتە بێنە هانامانەوە ئێمە ئەگەر ئەوانیشین ناکە ئێمە وەکو عەشایرەیکەین لەگەڵیانە.